پەیمانگا پیشەیەکان بڕوانامەی دیبلۆم بەدەسێنم پەیمانگای 5 ساڵین و ئەوانە شیاون بۆ ئەوەی کا ببنە مامۆساش لە چوارچێوەی وەزارەتی پەروەردە چ هونەرە جوانەکانە چ وەرزشە چ پەیمانگاکانی کۆمپیوتەرە پشتگیری هەموو داوای ڕەوای مافی مامۆسایان دەکەین بەڵام دۆخی پرۆسەی خوێندنیش هەستیارە بەڕاستی و تەنها مانگی 4مان لەبەردەساماوە و لە دوای مانگی 4ەوەی تر ئێمە لە بیداەتی مانگی 5 بۆ پۆلە ناکۆتاکان داخلی تاقیکردنەوەکانە بین و وا باشترێکە لە هەموو ناوچانە وەکو هەولێر و دۆکیش پرۆگرامەکانی خوێندم خوێنرێ تێگەین لەو دۆخا بەڵام وچی مانگی 2 دراوە مانگی 3 هێشتا تەواو نەبووە و جیهەتی مخەول بە پێدانی موچە و دیاریکردنی لیستەکان وەزارەتی داراییە من لە باتی وەزارەتی دارایی لێدوان نادەم بەڵام هەمیشە لەسەر خەتم بۆ موچەی مامۆسایان لەگەڵ وەزارەتی داراییە.